ڕێژەی برینەکەی یاخود سوتانەکەی چەندە چۆنە؟ وەڵاهی حەسەب ئەوەی لامە تەقریبەن سەتا 42ە چلە شتێکی وایە. پێنج لە بریندارانی ڕووداوی ئاگرکەوتنەوەکەی بەنزینخانەی لاب لە گەڕەکی فەرمانبەران گەیەندراوەتە نەخۆشخانەی ئیمرجنسی. من ئێستا لە بەردەم نەخۆشخانەی ئیمرجنسیم و خزم و کەسی ئەو بریندارانە لێرەن. من بۆ زانیاری زیاتر سەبارەت بە ڕەوش و تەندروستیان برای یەکێک لەو کەسانەم لە لایە کە براکەی بریندار بووە. کاکە جان سڵاوت لێ بێت تەندروستی براکەت چۆنە ئێستا؟ بداية ئەڵێ بسم الله الرحمن الرحيم إن الذين أصابتهم مصيبة وقالوا إنا لله وإنا إليه راجعون. ئەو قەدەرە خوا هینایتی و إن شاء الله هەموویان بە سەلامەتی دێنە دەرێ، بەڵام هەندە گلەییمان هەیە، یەکێک لەو گلەییانە کە سەلامەتی موەزەفە بەڕاستی. یعنی ئەوڕۆ مەسەلەن ئەمن کە بەنزینخانەکم دەمەوێ ئەو بەنزینەی یعنی دانێمە تاوەکو بەتاڵ کەم و دیسان بیفرۆشێت، یعنی خەزن کردن ئەوە دەکرێت دەبی لە شەو بکرێ کە لە کاتەچی هەموو لە سەلامەت بن کەسی لێ نەبی. بەڕاستی ئەتوو سەعات 10ی سبەینێ نازانم هەتا ئێستاش معلوماتی کاملم نییە سەبارەت بە بەنزینەکەی، بەڵام ئەگەر ئەوها بووە ئەوە غەڵەتەکی فەنیە و هیوادارین کە حکوومەتی هەرێمی کوردستان زیاتر یعنی پاڵپشتی کۆمپانیای سەلامەتی مۆزەف بدەن. بەڕاستی هەندێک شەریکات هەیە بۆ تەمینات ناتانم ناوی بینم نەوەک ببتە ڕێکلام. براکەی تۆ چ کارێکی دەکرد لەوێ؟ کارمەند بوو؟ بەڵێ، برای من محەممەد یوسف فەرزەندی شا محەممەد یوسفە، کارمەند بوو لەوێ و نزیکەی 4 ساڵ بۆ 5 ساڵە هەر لەوێ. لە ئێستادا ڕەوشی چۆنە؟ ئەوە دووەم جارە زەرەرمەند ببێ لەو، چونکە جارەکەی دیکەش حادسەیەک کرا لەسەر قەلابێکی گەورە بوو دەیشوشت بەر بووە، سەری زۆر زۆر بریندار بوو، تەئسیرێکی زۆری لەسەر کرد، نزیکەی مانگ و نێوێک بۆ 2 مانگەویش هەر لە ماڵەوە بوو. ئێستا ڕێژەی برینەکەی یاخود سوتانەکەی چەندە چۆنە؟ وەڵاهی حەسەب ئەوەی لامە تەقریبەن سەتا 42ە چلە شتێکی وایە، بەڵێ، بەڵام الحمدللە الحمدللە زۆر سپاس، مەمنون مەمنون ان شاء اللە هەموویان برای منن نەک بەس ئەو، هەموویان برای منن و خزم و دۆست و کەسب کاری منن ان شاء اللە.